نورەکە خەڵات کران. خوێندکارە خەڵاتکراوەکانیش دووپاتیان کردەوە بەردەوام لە هەوڵ و کۆشی زیاتر دەبن تا بتوان خزمەتی گەل و نیشتیمانەکەیان بکەن و پەرە بەزانست بدەن لە کوردستاندا. وەک نەریتێکی ساڵانەی خۆی و بەمەبەستی هاندانی خوێندکاران بۆ زیاتر کۆششکردن و سەرکەوتنی خوێندکاران و پارەپێدان بە زانست و زانیاری، بنکەی خێرخوازی دکتۆر ڕەوف لە مەراسیمێکدا و بە ئامادەبوونی ژمارەك لە لەپرساوانی حیزبی حکومی نەحی تەقتەق سەرجەم خوێندکارە یەکەمەکانی قۆناغەکانی خوێندنی بۆ ساڵی 2014-2015 سنوورەکەی خەڵات کرد. نوێنەری بنکەکەش ڕای دەگەیەنێت بەردەوام دەبین لە خزمەتکردنی خوێندکارانی سنوورەکە لە سەرجەم بوارە جیاجیەکانی پەروەردە و فێرکردن و لە ساڵانی داهاتوشدا خولی جۆراو جۆر دەکەینەوە بۆ بەرزکردنەوەی ئاستی زانستی خوێندکاران. ئێمە هەموو ساڵ لەم بنکەیە خەڵات دابەش دەکەین لەسەر قوتابیە سەرکەوتوەکانی شارۆچکەی تەقتەق. ئەم ساڵیش وامان کرد کە سەنتەرێکی کۆمپیوتەر بکرێتەوە تیای کە بتوانێت تەلەبەکان لە ئیعدادیە و لە متوەستەکان ئیستادێن لێرە بۆ ترێنینگ بۆ تەدریب لەسەر ئەوانەی کە دەیخوێنن. لای خۆیشانەوە خوێندکارە خەڵاتکراوەکان سەر ڕای دەربڕینی سوپاسگوزاری خۆیان بۆ بنکەی ناوبراو تەکیدیشان کردەوە هەمیشە هەوڵی سەرکەوتنی زیاتر دەدەن و بەردەوام دەبن بۆ ئەوەی بتوانن خزمەتی گەل و نیشتیمانەکەیان بکەن و پارە بە زانست لە کوردستان بدەن. توانی پلی یەکەم بەدەست بێنم لەسەر ئاستی تەقتەق. ئەوە دەستخۆشی لەم بنکەی ئەکەم کە ماندووبوونیان کێشەوە ساڵانە ئەم خەڵاتانە بەخشن. سوپاسی مامۆساکان و بەڕێوەبەرەکان یەکەم دەستخۆشیان لێکەم. ئەم بنکە خێرخوازی دکتۆر ڕەوف ساڵانە هەرماندا زیاتر تێبکۆشین بۆی پلی یەکەم بەدەست بێنی. هیوادارشین نمونەیان زۆر بێ لە شارۆچکەی تەقتەق. دەستخۆشیەکی زۆر لە بنکەی خێرخوازی دکتۆر ڕەوف ئەکەم بۆ کردنەوەی ئەم ئاهەنگە و خەڵاتکردنی خوێندکار سەرکەوتوەکان. بەڕاستی ئەوە وەکو هەندانێکی خوێندکارەکانە ئەوانەی سەرکەوتوو بۆتن بۆ ئەوەی ساڵشکەش هەوڵدەن و ئەوانشی کە سەرکەوتوو بە تەواوەتی دەرزی باشێنێناوە ساڵشکە هەوڵدەن بۆ ئەوەی ئەوانیش کبنە خاوەنی و خەڵاتە. بنکەی خێرخوازی دکتۆر ڕەوف لە ساڵی 2011 ساڵی لە دوای یەک سەدان خوێندکاری لە پلە یەکەم و دووەم و سێیەمەکانی ناوچەکەی خەڵات کردووە و لە ئێستاشدا ئەو بنکەیە چەند بەشێک لە خۆ دەگرێت وەک سەنتەری کۆمپیوتەر و کتێبخانە و هۆڵی وانەبێژی و گۆڤاری ساڵانە. وەک نوێنەری بنکەکەش ڕای دەگەیەنێت لە ئێستادا ئامادەکاری دەکەن بۆ کردنەوەی چەند بەشێکی دیکە لە بوارەکانی پەروەردە و فێرکردن. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی تەقتەق. لە کۆتایدا سەردێڕی هەواڵەکان دکتۆر نزمەتدین کەریم